بەڕێزان ئێستا ئاش دەچینە پارێزگای هەڵەبجە و پەیامدێرمان چۆمان ئۆسماوەرە گرین بۆ ئەوەی زانیاری مان بەتێ سەبارەت بە ڕووداوەکانی ئاگرکەوتنەوە لەو پارێزگایەدا چۆمان سڵاو لێبێ زانیاری زیاترمان بیتێ بەڵام کاتت باشم کاتە بینەرانی کێنێن باش دیارە ئاگرێکی دوو ڕۆژی لە سنووری پارێزگای هەڵەبجە لەرێک لە شنووریە و سەرکەن و تا پشتی گوندەکانی عەنەب و تاوێرە ئەوانە ئاگرێکی بەرفراوان کراواتەوە یان ئاگرە وەکو بەرگوو شارستانی دەڵێ جارە کوژێنراتەوە جاری دووەم سەری هەڵداوەتەوە ئەمشۆ کاژمێر دوو کۆنترۆل کراوە یانی ناو بەناو بەهۆی ئەوەی کە پلەی گەرما بەرز بووەتەوە پوش و پاوانی ناوچەکە تا ئێستا بەتەواوی لە ناچووە ئاگری ئاگرزوو بەزوو دەکرێتەوە من بۆ زانیاری زیاتر دەچمە لای نەقیب زانیار ئەنوەر وتەبێژی بەرگوو شارستانی پارێزگای هەڵەبجە کاک زانیار خۆتە زانی گەرما وای کردووە کە ئێستا پوش پاوانیش هەیە ئاگر زۆر دەکرێتەوە ئەم ئاگرە دوو ڕۆژە زانیاریم بێتەوە چەند سوتاوە و لە چوچۆ بوو بەڵێ زۆر سوپاس دوای ئەوەی ئاگادارکراین لە دوێنێ بەیانیدا بەبوونی ڕووداوێکی ئاگەر لە نزیک گوندەکانی سەرکەن و تاوێرەبووە تیمەکانی ئێمە ڕۆشنە شوێنی ڕووداوەکە بۆ کۆنترۆلکردنی ئاگرە دوای چەند کاتژمێرە توانیان ئاگرەکە کۆنترۆلکردن بەڵام پاشان سەعات سێ پاشنیوەڕۆ ئاگادارکراین کە جاری تر ئاگرەکە سەری هەڵاوەتەوە بۆیە تیمەکانمان لەنێو بەڕێوەبەراتی بنکەکان ناردنە شوێنی ڕووداوەکە بۆ کۆنترۆلکردنی ئاگرەکە بەڵام بەهۆی فراوانی ناوچەکە و سەختی ناوچەکە ئاگرەکە تەشەنەی کرد بۆیە تیمەکانمان زیاتر ڕەوانەی شوێنی ڕووداوەکە کرد هەروە بە هاوکاری پۆلیسی هەڵەبجەی شەهید و پۆلیسی دارستان و ئاسایشکە هاوکارێکی باشی ئێمە بوون توانیمان لە کاتژمێر دویشەوە ئاگرەکە کۆنترۆل بکەین کاک زانیار سەرور زیانەکانی و ئاگرە چێک دوو ڕۆژ بەردەوام بێ ئایا زەری زیانی بۆ باخەکانی سنوورە هەبووە ناو بناویش ئاگرە دەکرێتەوە ڕێنماییەکانتان چی بەڵێ زیانی بۆ هیچ باخێ نەبوو نەمانێشتووە هیچ باخێکی هاوڵاتیان زیانیان پێبگەیان بەڵام ئەوانەی کە زیانی پێگەشتووە دارستانی سروشی ناوچەکە و پوش و پاوەنی ناوچەکەیە داوا لە هاوڵاتیانەکەن ئەچنە ئەو شوێنانە لەسەر لە وەرزی وشک بوونی گژوگیایە پاشماوای ئاگرەکانی لە کاتی گەشت و گوزاردا پاشماوەی ئاگرەکان یان پاشماوەی جگەرەکانیان فڕێنێنە شوێنێک کە زەرەر بە هاوڵاتیان و سروشی ناوچەکانمان بگەێنێ کاک زانار پێم بڵێ کە زانە جارم ناوچانە شاخاویم ڕەنگە ئاگری پێشووتریش نەتوانرا بەشوی کۆنترۆل لە برۆ شاخت سەخت بوو چی پێویستە بۆ ئێوە دابین کرێ لە کاتێککە ناوچەکان شاخاویە ئێوەشت پێویستی تاوتان هەیە بەڵێ ئێمە پێویستمان بەچەند ئامێر هەیە بۆ ئەوی لە ئاگری شاخەکان بتوانین بەکاریان بێن و ئاسانکاری بێ بۆ ئێمە هەروەها ناوچەکانمان هەنە شوێنیان زۆر سەخت و هەنە شوێنیشان مەترسی مینیانەیە کە لە ناوچانە ئەبێ ئێمە چاوەڕێکن هەتا ئاگرەکان هێنە شوێنێکی باشتر بۆ ئەوی مەترسی بۆ سەر گیانی کارمەندان ئەو کەسانە نەبێت کە ئاگرەکان کۆنترۆڵەکەن زۆر سپاس بۆ نەخیم زانیار و تەبێژی بەرگرو شارستانی پارێزگای هەڵەبجە دیارە ئاگرەکە دوو ڕۆژەکە ئەمشۆ کاژمێر دوو کۆنترۆل کراوە ناو منانیش دەردوێنێ لە ناحیەی سیروان لە گوندی کاگردەڵ ئاگرێکی گەورە کردووە بەڵام کۆنترۆل دەکرێت یان ئەگرم ئاگرانە کۆنترۆل نەکراوە زەروزیانێکی بە پوش و پاوان و دارستانی ناوچەکە دەبێت من دەگرم و لایەوە بەڵێ چۆمان سوپاس بۆ تۆ